نورە جگە لە سورەتی سەجدە چی تر چ سورەتێکی تر لەبەرە؟ ئەتر هەشت جوزئم لەبەرە بە تەواوەتی. هەشت جوزء لەبەرە. بەڵێ لەگەڵ کەهف لەگەڵ کۆتایی ئەسرا و کۆتایی موئمینون و کۆتایی بەقەڕە و ئیتر ئەوە. هەمووی بە تەفسیرەوە؟ نا بەس خۆیان. بەس خۆیان. کۆتایی بەقەڕە و سەرەتای بەقەڕە و ئاوا 14 لاپەڕەیەکی. نورە ئەوانی ترت چۆن لەبەر کردوە مامۆستات هەبووە یان خۆت؟ گوێم لە دکتۆر ئەیمەن سویدی گرتووە. بەس بە گوێگرتن؟ بەڵێ بەڵام موئمینون و ئەوانە خۆی ئەو 14 ئایەتەش هەر دکتۆر ئەیمەن، بەڵام موئمینون و ئەوانە لەلایەن من مامەوە، مامێکی گەورەم هەیە ئەو بەی لەبەر کردووم. بەتەمای هەمووی لەبەرکەی؟ بەڵێ. ئینشاءاللە بە تەفسیرەوە ئەوانی تریش بەرەکەی؟ ئەی چۆن زۆر زۆر حەزەکەم سەر کاک ڕامیار بەتەما سۆتی شوڕا لەبەرکەم تەفسیرەکەی. دەی ئینشاءاللە مادام مادام نیەتت هەبێ ئەتوانی لەبەری. ئا ئا نیەتم هەیە غافر بەتەمام. دەی ئینشاءاللە ئینشاءاللە. مامۆستا ئەمانە بەهرەیان جیاوازە پێما بێت لەم. زۆر جیاوازە زۆر تایبەتن زاکیرەیان زۆر بەقوەتە وەکو چاویانە خوای گەورە قەرەبووی ئەوە شتی باشتری پێداون علمێکی باشتر یعنی بیستنیان زۆر باشە تەرکیز و زاکیرەیان زۆر باشە یەکسەر من لێرە پێشەوەی هەڵی ببژێرم بۆی ئەڵێ ئەوەیە جیمە جیم بۆ بۆشاییە ئەبێ کە سەیرەکەم ڕاستەکە بیزەبت وایە یان ئەوە ئەلیفی بۆ ئەبێ یعنی پێش ئەوەی من دەست بۆ شتەکە بەرم ئەڵێ مامۆستا ئەلیفەکەی تێ بکە یان جیمەکەی تێ بکە. مامۆستا ئەمانە خەڵکیان لەگەڵا بێت خەڵکی باش ینی بۆ لەبەرکردنی قورئان و تەفسیر و فەرموودەکان وانە ینی چیان لە دەرەجە. زۆر تایبەتە بن ئەمانە ئەگەر کەسێک هەبێ بەردەوام لەگەڵیان یارمەتیان با زۆر تایبەتن. یعنی زۆر زۆر لە ئێمە باشتر و بەقوەترن ماشەڵڵایان لێ بێ یعنی پێویستیان بۆیە کەسێکیان لەگەڵ بێ لەوانەیە بتوان دەیان تەلەبەی تر پێ بگەیەنن چونکە تەرکیزیان زۆر بەقوەتە ماشەڵڵا. ئێمە بەشداری چوار پڕۆژەمان. نورە گیان ئەم ئێستا بەشداریەکی لە تاکردنەوەکە ئینشەڵڵا سەد بێنیت ئاواتت چییە نورە؟ وەڵی ئاواتم بۆ ئایندە ئەمەوێت عەمرە بتێرچێت لەگەڵ مۆبایل. ئا زۆر ئاواتم ئەوە بوو بەشکم ئەو ئاواتەم بێتە دی ببم بە سەحەری مۆبایل ئەگەر عەمرەش بوو بچم بۆ عەمرە زۆر حەز لە عومرەیە. بۆچی حەزت لێیە؟ وەڵای حەزەکەم چم بۆ شارەکەی خوای گەورە سەیری مەکە بکەم ئینجا و دکتۆر ئەیمەنی وەرزی زۆر زۆرم خۆشدەوێ. لەم ئایەتەدا ڕووی لە چ پێغەمبەرێکە؟ لەلا مەبەستی واتە لە چ پێغەمبەرێک؟ لە پێغەمبەر موسا بوو یان لە پێغەمبەر عیسا یان لە پێغەمبەر محەممەد عەلەیهی سەلات وەسەلام؟ وەڵای بە هەردووکیانەبێ بەس عیساکە نابێ. یەوە موسا کەیدا؟ موسا ئەم پێغەمبەر موسا.